لەشەساخە بێگومان بەشێکی زۆری پەیوەستە بە شێوازی دانانی خواردنەکانمان جا چ وەرزشکار بی چ وەرزشکار نەبی. ئێستا زۆر گرینگە خەڵک هۆشیاری هەبێت لەسەر ئەم بابەتە و بتوانێت بە کەرەستەی خواردنی تەندروست خۆراکێکی تەندروستیش دروست بکات. سەرکۆ. زۆر باشە کەواتە ئێمە بۆی کە بتوانین بەیانیان یاخود ڕۆژەکەمان خواردنێکی تەندروست بخۆین ئەوەی کە گرنگە بۆ کەسی ئاسایی چۆن خواندرێکی تەندروستی ڕۆژانەی هەبێ نە کێشی زیا بێت و بتوانێ سوودیش لە خۆراکەکە ببینێ وەکو بەهای خۆراکی. ئێستا زۆر بەڕێز کاک ئاراس ڕۆژهەڵاتیمان لایە وەکو ڕاهێنەر و شارەزای خۆراکی وەرزشی و تەواوکەرە خۆراکیەکان ئەمەش پرسیارێکە بەڕێزیان ئەگەر ئامادە بێ بفەرمێ بۆ ستۆدیۆ ببورە تۆزێ لێ ڕامان گرتیت زۆر بەخێر بێی کاک سەرکۆم کاتت باش. کاتەوە باش زۆر زۆر بەخێر بێی. بەخێر بێی بەیانی باش. زۆر سپاس بەڕێزن. فەرموو. بەخێر بێی کاک. زۆر سپاس کاک سەرکۆ. سپاس. سەرکۆ تۆزێ باسی بەیانی باش و میهرەبان بوون و ئەمانەمان کە هەرچەند تۆ خۆت ئەوەی لە بەرنامەی ئێمە بووی هەمیشە دەم بە پێکەنین بووی. زۆر سپاس. ئەم وەرزشە زۆر کاریگەری هەیە وایە؟ لەوەی کە ڕووت گەش بێت. بەدڵنیایەوە بەدەر لە لایەنی جەستەیی کاریگەری لەسەر لایەنی دەروونیش هەیە. وایە. زۆر زۆر بەخێر بێی. بەڕێزی کاک سەرکۆ. زۆر سپاس. ڕۆژی ئێوە و بینەرانی شاشە ڕەنگین و دێرینەکەی کوردسات باش. سپاس ڕۆژی تۆش باش هیوادارین تۆش باش بیت. با لەوە دەست پێ بکەم ئەم بەیانیە هاتی بۆ لای ئێمە چیت خوارد؟ ئەم بەیانیە shake ێکی پڕۆتین، پڕۆتینی powder باشە لەگەڵ مۆزێکە. بۆ ئەمە بۆ وەرزشەکەی خۆتە یاخود هەر وەکو بەیانیەکی کەسی ئاسایی؟ نەخێر دوای تەقریبەن 30 سەعات یان 32 سەعات بەڕۆژوو بوون ئەوە یەکەم خواردنی من بوو. خۆم ڕاهێناوە لەسەر برسی بوون، برسی بوون شتێکی ئاسایە مەسەن زۆر جار بە تایبەتی لە مانگی ڕەمەزانە خەڵکی ئەڵێ ئەگەر ئێمە ئەم چەند سەعاتە بە ڕۆژوو بین ماسولکەکانمان لە دەست نایەن کێش لە دەست ناین بەڵام برسی بوون شتێکی سروشتیە یانی جاران ئەگەر باس لە 1000 ساڵ لەمەو پێش بکەین سەلاجە و مەتبەخ و تەباخ و ئەمانە نەبووە کاتێک برسیت بێ بچی سەلاجەکە بکەیتەوە ژەمێک دەربێنی بیخۆی لەوانەیە لە نێوان ژەمێک بۆ ژەمێکا چەندین ڕۆژی پێچووبێت تاوەکو خواردنە دەستکەوتوو خواردویانە فە برسی بوون شتێکی ئاساییە بە تایبەتی بۆ تەمەنی ئێمەمانان کە لە سەرو 40 ساڵەوەین زۆر گرنگە بە ڕۆژووبوونی پچڕ پچڕ بکەین بۆ ئەوی کە تەندروستتر بمێنینەوە بۆ ئەوی کە نزیک نەبینەوە لە هەندێک نەخۆشی وەکو نەخۆشیەکانی دڵ و فشاری خوێن و شەکرە و هەتا دوایی. ئاو ئەخۆیتەوە وایە خواردنەوەکان بەدڵنیایەوە کە کالۆری نەبێ ئەیخۆیتەوە لە بەدڵنیایەوە هەر خواردنێک هەر خواردنەوەیەک کە کالۆری تیا نەبێ ئەیخۆینەوە وەکو چا قاوە هەندێک خواردنەوەی تر کە بە هەندێک گژوگیا و گوڵ و ئەمانە دروست ئەکرێت لەگەڵ ئاوە ئەوانە ئاساییە. باشە ئێستا لەوانەیە ئەم دەستپێکەمان بینەرەکانمان پێم بڵێن بڵێن کاک ئاراس بە تۆ بڵێن بە جەنابت بڵێ کاک ئاراس یعنی چی دوای ئەم هەموو سەعاتە ئەم شتە کەمەوە خواردووە کە ئێمە ڕۆژانە بەیانیان هەڵەسین ماست و هێلکە و قەیماغ و پەنیر ئەخۆین نیوەڕوان برنج و شلە ئەخۆین ئێواران ژەمێکی تر ئەخۆین جەنابت پێمان بڵێ بۆ کەسێکی ئاسایی ڕۆژانە لە بەیانیەوە تا ئێوارە تا شەوەکەشی پێویستە بەرنامەی خۆراکی چۆن بێت بۆ کەسی ئاسایی جارێ؟ کاک سەرکۆ هەموو کەسێک پێویستی بە بڕێکی دیاریکراو خۆراک هەیە یانی گەر جسمی ئینسان بشوبهێنی بە ماشینێک بە سەیارەیەک چۆن سەیارەیەک پاتری تیایە بانزینی تیایە ڕۆنی ئیستۆپی تیایە هەتا دوایی جسمی ئینسانیش پێویستی بە کۆمەڵێک خۆراک پێدەرە بۆی کە بژی ئەمەیان زۆر گرنگە خەتێک بینی بژار بژی و بە تەندروستی بژی یانی زۆر کەس هەیە ئەژی بەڵام تەندروست نییە یانی ئەبینی مەسەلەن 30 ساڵە لەوانەیە کۆمەڵێک نەخۆشی لەگەڵا بێ کۆمەڵێک دەرمان بەکاربێنێت یانی تەسەورەکەی من هەرزەکار ئەناسم تەمەنی 17 18 ساڵە کێشەی دڵی هەیە کێشەی بەرزەفشاری خوێنی هەیە هۆکارەکەی چییە؟ خۆراکی ناتەندروستە، شەونخونییە، نەبوونی جوڵەیە. ف خۆراک پێدەرەکان ئەکرێن بە سێ بەشەوە یانی ئێمە خۆراک پێدەری گەورەمان هەیە وەکو پڕۆتین، گۆشتە، ماسییە، هێلکەیە، شیرە، پەنیرە، وەکو کاربۆهیدرات، نانە، برنجە، میوەکانە، سەوزەواتە و چەوریە سوودبەخشەکان کە زەیتی زەیتوونە لە چەرەساتەکانا هەیە، لە گۆشتا هەیە، لە ماسیا هەیە. ئەمانە گرنگە بە ڕێژەی دیاریکراو هەر کەسە بە پێی تایبەتمەندی خۆی، بە پێی کێشی خۆی، بە پێی ڕەگەز، یانی ڕۆژانە بڕێک خۆراکی پێویستە. یانی ناتوانین دیاری بکەین بڵێن بە ڕەهایی پێویستە هەموومان ئەوەندە بخۆین. بەڵام هەر کەسە بە پێی تایبەتمەندی خۆی. خانمان لەبەر ئەوەی کە خوای گەورە وا دروستی کردوون دووگیان ئەبن و شیر ئەیەن، سوتاندنی چەوری لە لەشی ئەوانە تۆزێ خاوترە بەهۆی هۆڕمۆنەکانیانەوە بەهۆی ئەو تایبەتمەندیانەوە، یان ئەگەر پیاوێک و خانمێک بیانەوێت کێش دابەزێنن کاری پیاوەکە ئاسانترە بەهۆی هۆڕمۆنەکانی جەستەیەوە. باشە جا ئێستا کەواتە ڕەگەز، تەمەن، هەموو ئەمانە بارودۆخی تەندروستی دەور ئەبینێ. بە شێوەیەکی گشتی بۆ نمونە من، سەرکۆ، بەیانی لە خەو هەساوین دێین ڕاوێژ بە بەڕێزت ئەکەین ئەڵێین خواردنێک کە تەندروست بێت بۆ دەستپێکی ڕۆژەکەمان چی باشە کاک ئاراس؟ دواتر بۆ نمونە نیوەڕۆ چی بخۆین نانی ئێوارە ئاوا چی بە باشترین بژاردە بۆ نانی بەیانیان هێلکەیە تەبعەن وەکو بەهای خۆراکی ژمارەیەک لە خۆراکە شیری دایکە لە دوای شیری دایک ڕاستەوخۆ هێلکەیەت بۆ بەیانیان باشترین بژاردەیە هێلکە ئیتر هەرچۆنێک حەزت لێتی بە کوڵاوی بە سوورکراوی. بە کوڵاوی ئێستا مسیانم خوارن جا هاتم بۆ بەرنامە. ئەگە نۆشی ئەو گیانەو بێ. حەزیشەکەم زیاتر. نۆشی گیانت بێ یانی شتێکی زۆر باشت کردووە لەگەڵ سەرچاوەکی کاربۆهیدرات وەکو پارچەیەک نان بێت یاخود سەوزەواتەکان بێ کاهوو گوێز زەیتی زەیتون بۆ نمونە چەند دەنکێک زەیتون لەگەڵیا. ئەها کاک ئاراس توێژینەوەیەکم بینی باسی لەمە کرد ئێمە زۆر جار ئەترسین هێلکە بخۆین ئەڵێن کلسترۆڵی خوێنمان بەرز ئەبێتەوە ئەگەر کەسەکە بۆ نمونە کێشەی چەوری بەرزبوونیشی هەبێ یان تەمەنێکی هەبێ باسی لەوەیە کرد ئەیوت هێلکە خوا گیان وا دروستی کردووە خۆی چەوری لە جەستەیا هاوسەنگی دروست ئەکات پی وا نیە کە بۆ نمونە ئا ئەم گرفتی کلسترۆڵ بەرز بوونەوە دروست بکات. تەبعەن زەردێنەی هێلکە کۆڵسترۆڵی تیایە بەڵام خراپ نیە یانی ئەو کۆڵسترۆڵە خراپ نیە یانی نابێتە هۆی بەرز بوونەوەی کۆڵسترۆڵی خراپ بەعەکسەوە ئەو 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 چەوریە کە لەشی ئینسان پێویستی پێیەتی بە نمونە ڤیتامین دی کە سەرچاوەکانی لە خۆراکا زۆر دەگمەن و زۆر کەمە لە زەردێنەی هێلکەیا هەیە مادەیەکمان هەیە ناوی کولینە بۆ تەندروستی زۆر باشە لە زەردێنەی هێلکەیا ئەمە هەیە. چیە؟ چیە کام مادەیە؟ تەندروستی مێشک تەندروستی دڵ زۆر زۆر گرنگە یانی ینی هێلکە هیچ شتێکی تانێک ئێمە ترسمان لێی هەبێت ینی لانی کەم بەڕاستیە بێ ڕۆژانە هێلکەیەک بخورێت ئەگە بەلانی کەمەوە. یانی کاک ئاراس زۆر جار ئەمەی کەم بۆ هەردوو بەشەکەش بۆ ئەوانەشی کەسی ئاسایی بۆ ئەوانەی کە وەرزشەوانیشن کردویانە بە خویە کاڵێ هێلکە نابێ زەردێنەی بخورێ بۆچی؟ بخورێ یان نەخورێ؟ ئەمە لە کوێوە هاتووە؟ لە چاولێکەری لە وەرزشکارانی ڕشتەی لەشجوانی، ئەوانەی کە ماسولکەکانیان گەورەیە و بەشداری پاڵەوانێتی ئەکەن، تەبعەن ئەوان. بە ڕێژە نایانەوێ چەوری لە جەستەیان هەبێ. بە دڵنیایەوە، بە تایبەتی لە قۆناغێکا کە پێوترێ قۆناغی خۆ وشککردنەوە، بەشداری پاڵەوانێتی ئەکەن، ئەیانەوێ لەشیان بگەنە ئاستێک کە زۆرترین ماسولکەی تیا بێ و کەمترین چەوری تیا بێ. ئەوان کاتێک هێلکە ئەخۆن زەردێنەکەی ناخۆن، لەبەرئەوەی کە زەردێنەکەی ڕێژەیەکی زۆر چەوری تیایە. هەر زەردێنەیەک بە لایەنی کەمەوە پێنج گرام چەوری تیایە. ئەوانیان بە سپێنەکەی ئەخۆن. فە خەڵکی ئاسایش چاو لەوانە کە وا ئەزانێت لەبەرئەوەی کە ئەوان نایخۆن شتێکی خراپ و نابێ بخورێت. بە پێچەوانەوە. ئەڵێ وەرزشکارە کەواتە هەرچە بکات و لەسەر بەرزش. ئێمە هەندێک خواردن هاوکارانمان ئامادەیان کردوە با لەگەڵ کاک ئاراس بچینە ئەوێ سەرکۆ. فەرموو کاک ئاراس گیان بۆ ئەوەی کە جەنابت هەر بە خواردنەکانیش نیشانمان بەی بۆ نمونە ئەمانە چۆن ڕێکی بخەین چۆن خواردنێکی پێ دروست کەین لە کۆتاییە ئەمە فەرموو پێمان بڵێ ئەمە ماستە پەنیرە هێلکە باسم کرد زۆر زۆر گرنگە زەیتونە. خاتوو سەحەر بە تایبەتی بۆ مناڵان و مێردمنداڵان زۆر زۆر گرنگە بۆیە کە دوور بکەونە لە خواردنی خۆراکی ناتەندروست ڕۆژانە سووکە ژەمیان بینە بۆی کە ئەوان بە تایبەتی لە قۆناغی گەشەیان یانی بنمونە هێلکەیەک ئەیکوڵێنین وردیەکەین کەوچکە هەنگوینەکەین بەسەریا ئەمە سووکە ژەمێکە کۆمەڵێک بەهای خۆراکی تایە پڕۆتینی تایە چەوری سوودبەخشی تایە ئەو مادانەی کە باسمان کرد لە ڤیتامین و کانزاکان بنمونە سێوێکی سەوز قاش قاشەکەین و کەمێک کەرەی عەلی بابای پێوەکەین یعنی ئەمە سوکە ژەمێکی خۆشە گەنمە بەدڵنیایەوە گەنمە شامی توانین لە ماڵەوە دروستی بکەن بە شێوەیەکی تەندروست لە باتیەوەی کە مەسەلەن چەوری تێ بکەین کەمێک خوێ و کەمێک ئاو یەکە ناو مایکرۆویڤ ئەوانێ گەنمە شامی هەم تامی خۆشە هەم سوود بەخشە میوەکان بە هەمان شێوە توانین لە نێوان ژەمەکانە سوود لە میوەکان ببینین قاپێک ماست کەمێک شلک ورد دەکەین و یەکەینە ناویان بۆ مناڵان بە تایبەتی زۆر خۆشە بۆی کە لە باتیەوەی کە پارەیان بینێ بچن لە دوکانەکان کۆلا و شیرینی و خواردنی ناتەندروست بخۆن. ئەمەنە جوانە. با من بچمە لای هاوکارانمان ئەو مایکەم بۆ چاکەن سەرکۆ تۆ لەگەڵ کاک ئاراس بمێنەوە. کاک ئاراس ئەمانەوێ شتێکمان پێ بڵێی. بەڵێ. ئێمە و بینەران یانی زۆر جار باسی وەکەین بەس بەوە ڕاهاتوین ڕاستە هێلکە ئەخەینە ژەمی بەیانیانمانەوە بەڵام ڕانەهاتوین میوە و خۆزگە هینیشان بێنە سەوزە بخەینە ژەمی بەیانیانمان. سەوزەواتەکان زۆر زۆر گرنگن. یانی بۆ نمونە زۆر جار ئێمە بۆ نمونە من ئێستا هێلکەی هێلکەی گوڵاو ئەم هێلکەیە ئەمەش با بکەمەوە چونکە حەزم کرد یەک شتەیە تۆش ئاماژەی پێ بەیت من دایمە چونکە لە ئەزانم ئەزانم نەکوڵاو خەمتان نەبێ نایکەمەوە ئەمە زۆر پێتان وتم ئەم هێلکەیە دایمە کەی کڕم بۆ ماڵەوە با کاک ئارازیش ئەوەی بکە یەکەم شت سێری ئەم بەروارەیە. بۆی کە بزانین دڵنیابین کە بۆ مانگەکەی خۆی مانگێکە لەسەرەتی بۆی کە بزانین تەندروستە و دوای بینەوە تۆزێ بە چێژەوەی خۆم کە هێلکە کاکەمەوە نانێکی نانێکی بۆ داخەم نانێکی ورین تەماتە هاچنم و تۆزێ سەوزە و نەعنا و تەرخون و ئەمانە چەند پێویستە ئەوانە بتوانین ئێمە سەوزە و و دوای ئەوەش لەبەر دەمانە ئاوا جارجار گوێزێک بخۆینە دەممانەوە پارچەیە مۆز ئەمانە چەند تەندروستە. کاک سەرکەوت من هەمیشە ڕێنمایی کەسانی دەوروبەرم ئەکەم ئەڵێم ئەگەر بەیانی نان و چاو ماستت خوارد با سەوزەواتی لەگەڵا بێ مەسەلەن گێزەرێک خەیارێک چەنگەڵایەک کاهوو بیبەرێکی شیرین بەڕاستی زۆر زۆر گرنگە یانی ڕێژەیەکی زۆر ڤیتامین و کانزاکانی تایە لەگەڵ ڕیشاڵ و ئاو کە کاری هەرسکردنی خۆراک ئاسانەکات جوڵەی ڕیخۆڵەکانمان ئاسانەکات بەڵام بەداخەوە زۆرینەی خەڵکی ڕۆژانە بڕی پێویست سەوزاواتەکان ناخۆن ینی پشتگوێ خراوە. باشە جا کاک ئاراس ئێمە کاتێک ئەڵێن نانی بەیانی یان ژەمەکانی تر هەندێک جار ئەیگرین بە خواردنێکەوە لەوانەیە بۆ نمونە نانی بەیانی تەنیا پەنیر بێت و نانەکە و چاکە ئا ئەو هەمەڕەنگیە لەسەر سفرە تا چەند گرنگە بۆ نمونە هەر بەرهەمە سپیاییەکان با کەرە بێت با پەنیر بە چەند کەرەیەکی باش کەم بخۆن لەوانەیە ئێستا ڕاوێژی پزیشکیشی پێویست بێت کاک ئاراس بڵێ ماست بێت بۆ نمونە لۆرک هەیە کۆڵێک ئەمە بەرهەمی سپیاییمانە ئەو هەمەڕەنگیە هەبێت بۆ نمونە گەر سەوزەواتێ دوو سێ جۆر سەوزەواتمان هەبێت ئەم هەمەڕەنگیە تا چەند بە گرنگی ئەزانی؟ بە دڵنیایەوە گرنگە یانی ئێمە خوای گەورە هەم لە ڕووەکی هەم لە ئاژەڵی یانی زۆر خۆراکمان پێ بەخشراوە یانی گەر هەر لە ئێساوە تا سەعات یان دوانی تر بیژمێرین کۆتایی پێ نایەت فە گرنگە سوودی لێ بین لە ژەمەکان بەرمونە پاقلەمەنی پاقلەمەنی یانی زۆرینەی خەڵکی لێ ترساوە قۆڵۆن و نازانم ئازار یان کێشەم بۆ دروست دەکات بڕێکی باش ڕیشاڵی تایە بڕێکی باش پرۆتینی ڕووەکی تایە گرنگن سوودیان لێ بینێت لە ژەمەکانمان بەڵام بێ زیادەڕەوی کردن یان ئەمە نیسکە نۆکە فاسۆلیایە پاقلەیە بەزالیایە ئەمانە هەموویان گرنگە سوودی لێ ببینرێت دانەوێڵەکان برنجە ساوەرە ینی با هەموو ڕۆژێک خواردنەکان دووبارە نەبێت. یانی با هەمەڕەنگی هەبێت بڕوام پێ بکەن کارێکی ئاسان نییە خەڵکی ئێمە زۆر زۆر بەلایەوە ئاسانە بڵێ نەخۆش کەوتم و چوم بۆ عیادە و چومە لای دکتۆر بەڵام کاتێک پێڵێ ڕیاضە بکە کەم تا زۆر ئاگات لە خواردنەکان بەخوا قورسە و ناکرێت یانی نازانم بۆ قورسە چ قورسێکی تایە حەب بەکار بێن ئەی دەست یانی ئەوسا کاک سەرکۆ کردی چ قورسێکی تیا بوو؟ سەرکۆ با ئەمە بە قەولی کاک ئاراس تۆزێک کەرەی عەلی باباشی کەمێک کەرەی عەلی بابای پێوە ئەکەی. ویستم شتی کەشتە کاک ئاراس تۆ شتێکیان تاقی کەرەوە. ئەی دەست خۆش قوربان. دەست خۆش. ئەمە تامی بزانین چۆنیشە بێت کاک ئاراس لە کۆتاییا. من کۆمەڵە شتی کەشتان بۆ ژنم ئەمانە. باسی تامت کرد خاتوو سەحەر نابێت زۆر گرنگی بە تام بەین ئێمە جا کە نەخۆشەکەوین قەزا و بەڵا دوور کاتێک دەرمانەکە خۆین دەرمانەکە لەوانەیە تاڵ بێت کاتێک دەرزێکمان لێنن لەوانەیە ئازاری هەبێت بەڵام لەبەرەوەی کە چارەسەرمانەکات ئەیخۆین کە خواردنەکەش ئەگەر تامەکەشی وەکو پێویست نەبێت یان بە بەدڵی تۆ نەبێت زەرەر و زیانی نییە. هەنێک جار ئەتوانی تۆزێک داهێنەرش بی بڕوا کە کاک ئاراس من بینیمە هەنێک کەس زۆر بە سەلیقەیە بۆ خواردن ئامادەکردن بەدڵنیایەوە. ئەمە ئەم خواردنانە یەعنی ئەیدۆزێتەوە چی لەگەڵ چیا تامەکەی خۆشتر ئەمانە بەیەکەوە تێکەڵەکە زۆر ڕاستە. داهێنانی وەهاکەن ئێستا لە بواری خواردنی تەندروستە هەر بنیام سەری ئەسوڕمێ. یانی زۆرینەی خەڵکی وا تەسەوڕ ئەکەن کە ئەڵێ خۆراکی تەندروست وازانن تامی ناخۆشە یانی من هەمیشە بە client ەکانی خۆم ئەڵێم کە تەنانەت وەرزشکاریشە ئەڵێم من بۆم نووسیوە لە ژەمێکی دیاری کراوە سنگی مریشک بخۆ بەهاراتی پێوە بکە خۆشی بکە یانی با تامی خۆش بێ یانی مەرج نییە هەر سنگەکە بکوڵێنیت و بیخۆیت. بێتام وایە. بەدڵنیاییەوە. ڕاستە. سۆسی تەندروست هەیە توانی دروستی بکەن لە لە مارکێتەکانا هەیە سۆسی کالۆری تەندروست کەم بە تیایە چیەوە؟ بە خواردنەکانەوە بیخۆی مەسەلەن نا بە برنج مەبەستمە بە چی دروست بکرێ؟ جۆری زۆرە هەن ئەکرێت لە هەندێک بەهارات و تەماتە و مەسەلەن هێلکە و لە هەندێک بابەت دروست دەکرێت یانی سۆسێکە تامی خواردنەکانت بۆ خۆشەکات و وایە. لە هەمان کاتە تەندروستیشە کالۆری بەرز نیە بۆ نمونە. ئەو سۆسە چەورەکەش نیە. کاک سەرکۆ دیارە وەرزشکارە ماشەڵا بە سەلیقەیە. وەڵا من چونکە خۆم یاریەکەم بەڕاستی زۆر حەزیشم لەوەیە کە لەبەرەوەی خۆشت بەڕێزت خۆت وەکو ڕاهێنەرێک ئێمە بەدەر لە کەسان زایی بێت چەند ژەمێک زیاترمان هەبێت بەڵام دڵنیایەوە ژەمی زیاتر ئەوە نادانیشی برنج و گۆشت و فاسۆلیا بەڵکو کۆمەڵە ژەمی تەندروست یانی ئەمە بەشێکە لەوەی کە یانی هەر سێری کەی جوانە بۆ خۆی. ئەمە بخەیتە ناو ئەمانەوە تامی خۆشە بێت و بەهای خۆراکی بەرزترە بێتەوە. ئەمەش هەر بۆ خۆی گرنگی تایبەتی خۆی هەیە زەیتون ئۆمیگا سێی تیایە. ئەمانەی هەموو ئەتوانین بڵێین ژەمێکی تەواوە خواردنێکی تەندروستە بۆ تۆ و ئێمە توانین ئەو خواردنەی ڕۆژانە هەمانە بتوانین ئەزانین کە زۆر جار ناتەندروستە ئەتوانین بیکەین بە تەندروست. بەدڵنیایەوە. لەوانەیە پرسیاری بینەرەکانمان بێ ئەگە بچینە بازاڕ و سەیری تەلەفیزۆن و سەیری تۆڕە کۆمەڵایەتیەکان کەین سەد جۆر برنجمان هەیە جۆری برنج کەموو یەک جۆریش باشە ئێمە توانین ئەو برنجە تەندروست کەین باشە ڕاستە من ئێستا وەرزشەوانێکم برنج ئەخۆم لە چەند ژەمێکما برنج هەیە بەڵام برنج بۆ نمونە بە پڵاو برنج ڕۆنی کەم بێت. دروستە. ئێمە چۆن ئەتوانین لە ماڵەکانمانا ئەگەر خانمێک ویستی ئەم برنجە پێشکەشی خێزانێکیەکە چۆن ئامادەی کا بۆیان؟ کاک سەرکو لەوانەیە پێشتریش باسی ئەوەم کردبێت دانەوێڵەکان زۆر زۆر گرنگە پێش ئەوەی کە ئامادە بکرێت بە ماوەیەکی باش بخوسێندرێت ئەوە زۆر زۆر گرنگە چونکە لەلایەکەوە مادەیەکی تیا ناوی phytic acid ە کاریگەری ئەکاتە سەر هەڵنەمژینی ڤیتامین و کانزاکان لەلایەکی تریشەوە لەوانەیە ئەو سەمادەی کە ئەکرێت بۆ دانەوێڵانەوە بەشێکی پێوەی بمێنێت بۆیە خوساندنەکە زۆر زۆر گرنگە. دواتر مەسەلەن ئەگەر باسی برنج بکەین کە ژەمی سەرەکی ئێمەیە شێوازی ئامادەکردنەکەی هەر ئەوەیە کە هەموو خانمێک ئامادەیەکات بەڵام ئەوەیە زیادەڕەوی نەکرێت لە تێکردنی ڕۆنا بۆ نمونە تێکردنی خوێ بۆ نمونە ئێمە زۆر جار سەردانی ئێران ئەکەین برادەرەکانم یانی باسی ئەوە ئەکەن ئەڵێن خواردنەکانیان خۆش نییە کەم خوێیە کەم چەوریە بۆ نمونە بەڵام سەیری لەشولاری ئەوان بکە سەیری لەشولاری ئێمەش بکە. هەر ئەمەشە با باسی کەین لێرەوە کە لە باشوور چین بۆ ڕۆژهەڵات یان چین بۆ ئێران یەکەم کێشەمان بەس ئەوەیە ئەڵێن بەخوا تێرسکی خۆمان نان تێرسکی خۆمان نان ناخۆین چونکە بەم سفرە گەرم و چەوروینە ڕاهاتووین بەڵام ئەوەی ئەوان ڕەوان تەندروستترە. یانی شێوازی ئامادەکردنەکەی هەر ئەوەیە یانی هیچ نهێنیەکی تیا نییە بخوسێندرێت. زایدەن زیادەڕەوی نەکرێت لە تێکردنی چەوریە یانی کاتێک کە مەنجەڵەکە ئەگاتە کۆتایی با چوار پێنج کەوگیر چەوری تیا نەبێ بۆ نمونە یانی کەمێک کوردە تەنێ ئەڵێ هەموو شتێ بەخێ خوێش بەمانە یانی ئەوەندە بێت کە چونکە چەوری تامی خۆراک بەڕاستی خۆشەکات ئەوەندە بێت کە تامەکەی خۆش بکات. کاک ئاراس ئێمە قسەیەکمان هەیە مە تا ئێستا لە بەرنامەکەی خۆمان لە میوانەکانیشمان پرسیار کردووە ئەڵێن کەم خۆری دایم خۆر بە زۆر جار ئا ئەمە سەریشە لێ شوێنە تۆ دایم دەمت بجوڵێ. پێوش دەکەم نا جار جار پارچەیەشە تێ بخۆم. ئەی دەستەکانە خۆش بێ وەڵا جوان قاشە کردوە سەر بە ئافەرینت لێ بێ ئەبوو من ئەم ئیشە بکەم بەڵام تۆ لە من دەست ڕەنگین تری ماشەڵڵا لێ بێ. خاتوو سەحەر من هەمیشە وتومە یانی دۆخی تەندروستی کەسەکە بڕیارە کە چەند بخوا وە چی بخوات شەکرەی لەگەڵایە کێشەی فشاری خوێنی هەیە نەخۆشی دڵی هەیە ئێمە ناکرێت بەڕاهی سەیری کامێرەکە بکەم و بڵێم ئەمە باشە و ئەوە خراپە دۆخی تەندروستی کەسەکە بڕیارات یانی ساوی کە بە کاک سەرکۆی ئەڵێم وەکو گەنجێک وەکو وەرزشکارێک جیاوازە کە مەسەن بە کەسێکی ئەڵێم لە تەمەنی خۆمایە بۆ نمونە. ئێمە ئیستا زۆربەی بینەرانمان لانەیە وەرزش نەکەن وەرزشێکی بۆ نمونە professional و پیشەییانە ئەگەر بە بەڕێزت بڵێم بڵێم وەکو هاوڵاتیە لە ماڵەوە بەیانی هەڵەسێ چێ بۆ دەوام دوایی دێتەوە بە ماڵی چی؟ بەپێی جوڵەی ڕۆژەکەی بەپێی جوڵەی ڕۆژەکەی. جا ئۆتۆمبیل جوڵەی هێشتە ماڵی ئاوان بێ. ئەگەر سەیری کەسەکە بکەی سەیری جەستەکەی کەسەکە بکەی ئەزانی کە ئەم کەسە پێویستە زۆر بخوا یا کەم بخوات. یانی کەسێک کێشی مەسەلەن 90 کیلۆیە ڕێژەی چەورەکانی 30% ئەکید یانی خۆی دیارە گڵۆپەکە هەڵبووە چۆن لە سەیری سیارەکەت کێشەیەکی تێکە گڵۆپەکە هەڵەبێ گڵۆپەکە هەڵبووە یانی پێویستە ئاگاداری خۆی بێت پێویستە کاربۆهیدرات نان و برنج و میوەکان کەمتر بخوات بەراورد بە پڕۆتینەکان مەسەلەن وەکو هێلکە و پەنیر و گۆشت و مریشک و ئەمانە لەگەڵ ژەمەکانی بچووکتر بێت و جوڵەی زیاد بکات. جا کاک ئاراس ئێستا ئا ئەم ڕێجیمانە هاتووە هاووڵاتیان لە ناو یەکا بۆ یەکی ڕەچەتە پێچنەوە ئەمە بخۆ من ئەمەم کردوە زۆر باشە ئا ئەمە تا چەند تۆ زەرەرت بینیوە کە دروستی کردوە؟ هەڵەیەکی زۆر گەورەیە من بە خەڵکی بڵێم من ئەو شتەم کردووە سوودم لێ بینێ تۆش بیکە. چونکە من جیام لەگەڵ تۆیا لە ڕووی ڕەگەزەوە لە ڕووی تەمەنەوە لە ڕووی ئاستی چالاکی جەستەیی ڕۆژانەوە. ئەو چاولێکەریە زۆر زەرەری زۆر خراپە یانی هەر کەسە و کەیسێک هەر کەسە و حاڵەتێکی تایبەتیە. سەرکۆ کێ ناڵێ زۆر جار ئەوەش کە ئەو کەسەش کە ئەنجامی داوە هەر هەڵە بووبێت ڕاستە کێشی دابەزیبێ بەڵام کێ ناڵێ دنیای گرفتی تەندروستی بۆ دروست نەکردبێت. خاتوو سەحەر ئێمە زۆر جار مەسەلەن کەسێک نامە ئەنێرێ ئەڵێ من ئەم شتە ئەکەم باشە یان خراپە. من یەکسەر پێی ئەڵێم ئەڵێم من ئەگەر ئۆتۆمبێلەکەم خەلەلێکی تێبکەوێ ئەیبەم بۆ لای fitter ەوە ئیشی من نییە نان بۆ نانەوا گۆشت بۆ قەساب خەڵکی ئێمە ڕانەهاتوو یانی فێری ئەوە بووین کە بچین بۆ لای دکتۆری دان و دکتۆری چاو و دکتۆری هەناوی بەڵام فێری ئەوە نەبووین کە بچین بۆ لای شارەزایەکی بواری خۆراک ڕاهێنەرێکی وەرزشی کە ڕێنماییمان بکات چی بۆ ئێمە باشە. نابێ ئێمە یانی سەیری خەڵکی بکەین مەسەلەن خەڵک چی ئەکات چی ئەخوات ئەو بۆ خۆیەتی ئەو لەوانەیە ڕاهێنەرێکی هەبێ لەوانەیە کەسێک سەرپەرشتی بکات لەوانەیە شارەزایەکی بواری خۆراک سەرپەرشتی بکات لەوانەیە پزیشکێک سەرپەرشتی بکات فنابێ من سەیری ئەو بکەم ئەو چی بکات منیش ئەوە بکەم. باشە کاک ئاراس پرسیارێک هەیە من زۆر جار ئەمە زۆر کەس نایکات ئەڵێ ئەو کەسانەی کە زەعیفن و خۆیان جەستەیان ڕێکە. گوێ نایەتێ ئەڕوا کەباب ئەخوات و بە شەو درەنگ نان ئەخوات و fast food ئەخوات و. نان بە برنجەوە ئەخوات. هەموو شتێک ئەخوات. ئایا بێجگە لەو کەسانەی کە کێشێکی زۆریان هەیە، ئەو کەسانەشی کە خۆیان جەستە و بونیەتیان زەعیفە، ئەوانیش پێویستە ڕەچاوی خواردن بکەن؟ شتێکیشی بۆ ئیزافە بکەم کاک سەرکۆ، زۆر جار کە ڕێنمایی کەسێک ئەکەم لەشولارێکی ڕێکی هەیە، نیسبەتی چەوریەکانی نزمە، ئەڵێم بۆ ڕیازە ناکەی، ئەوە سەیرم ئەکا ئەڵێ خۆ من قەڵەو نیم بۆ ڕیازە بکەم، یانی وازانم ڕیازە بەس بۆ قەڵەو کراوە. بەعەکسەوە ئێمە دەرەوە ئەبینین کاک سەرکۆ بەس دڵی نابینین. جگەری نابینین گورچیلەکانی نابینین یعنی تەسەوڕەکەی خوێنبەر هەیە لەوانەیە بە مایکرۆسکۆپیش نەبینرێت خوێنی پیا تێپەڕێت ئێمە نایبینین فە هەڵەیە بڵێ وەڵام من لەبەرەوەی کە زەعیفم بە دڵی خۆم خواردن نەخۆم چونکە دەرەوە پێوەر نییە ناوەوە ناوەوە گرنگە. وایە ئەسڵەن ئێستا ئامێر هەیە تەمەنی ئەندامەکانی جەستە دەرئەخا کە سەر باری ئەوەی کە من لەوانەیە بە ڕوخسار گەنج بین یا ئێستا تەمەنێکمان هەبێ دەریخا بەڕاستی لە ناخا چەندێکین لە ناوە تەمەنمان چەندەکە زۆر زۆر سپاس بۆ بەڕێزت سپاس بۆ ڕێنماییەکانت. خۆشحاڵ بووم لەشتان ساغ بێت. هەروا.